سڵاوتان لێبێ ئازیزانم هاتینەوە لاتان ئێوارەتان باش چۆنی ڕاسان؟ چۆنی تۆ چۆنی حاڵە باشی؟ زۆر سپاس بژی. سڵاوی منیش لە بینەران و هیوای تەندروستیەکی زۆر باشیان بۆ خوازم لە هەر کوێیەکن بە گشتی. ئینجا ڕاسان لەگەڵ سەرمایە چۆنی ئەوڕۆ زۆر سارد بوو. وەڵا ئەمڕۆ زۆر سارد بوو ئەمڕۆ کە هاتم شتێکە باری لە بەینی بەفر و بارانا بوو لە تەرزا ئەچوو بەڵام بەڕاستی سارد بوو ئەمڕۆ. وایە ئەوڕۆ زۆر سارد بوو ئینجا ئەوە پێڵێن شڵێوە ئەوەی تۆ باسیەکەی ئینجا تۆ یەکێکی لەوانی زوو سەرماتە بێ یان زۆر خۆت داپۆشی؟ وەڵی من بەگشتی باشم لیندا زوو سەرمام نابێ بەلۆ سەرمای چیم بێ دوو بلوس و قەمسەڵێکم لەبەرا بوو بەڵام نا بەگشتی باشم زوو سەرمام نابێ و پێشنیاری واکەم خەڵکیش خۆی بپارێزێت گەرم دابپۆشێت بەڕاستی هی ئەوە نییە کە بیتە دەرەوە بە جلی کەمەوە ینی زۆر گەرم زۆر سارد عەفوە. بەس ڕاستە من یەکێکم لەوانەی کە ئەوەنە کەم خۆم داپۆشیوە لە زستانانە ئێستا ڕاهاتووم یعنی زوو سەرمام نابێ ئیتر ئەوە شتێکی باشە جا ئەوە هەستەکەم پەیوەندی بە جیناتیشەوە هەبێ ڕاستە؟ بێگومان جینات تەئسیری زۆرە و بە گشتی ڕێژەی چەوری جەستە و ڕێژەی پڕۆتین و ماسولکەی جەستەش هەر بۆ بابەتی گەرما ڕاستە هینی زۆرە بەڵام جگە لەوەش خواردن لە زستانە باسی زستانمان کرد من هەر باسی زستانەکەم خواردنم بیرەکەوێتەوە بەڕاستی خواردن یعنی لە زستانە زۆر خۆشە بێ لە هاوینە زۆر جار هەر تاقەتە نییە خواردن بخۆی من ویستم کێش دابەزێنم لە هاوینا کێشم دابەزان نەموێرا لە زستانە کێش دابەزێنم چونکە لە زستانە ئەوەنە حەزە لە خواردنە بەس لە هاوینە هەر خۆت حەزی خواردنت نییە یعنی حاڵەتێکت بەسەریێ ئەوەنە گەرماتە تاقەتت نییە تاقەت نییە نانیش بخۆی یعنی بۆیە توانن لەو کاتانەیە کێشتان دابەزێنن. بەس بەگشتی لیندا ئەگەر هەر خواردنیش خورا خواردنە کوردەواریەکانی خۆمان بەگشتی باشن خراپ نین لەبەرەوەی کوڵاون و خواردنی کوڵاو لە ئەگەر پلەبەندی بۆ بکەین لە خواردنە ئامادەکراوەکان کوڵاو لە زۆربەی باشترە لە هەمووی باشترە یعنی ئەگەر بۆ گریمان گۆشت هەتا کوڵاو هەبێ کوڵاو بخورێ پاشان برژاو پاشان سوورەکراو بەو جۆرەیە واتە ڕیزبەندی کوڵاو لە باشترین و بەگشتی تەندروستترینە لەبەر ڕێژەی چەورەکەی کەمترە. ڕاستە کەوایە پێشنیاریەوەکەین کە خواردنی تەندروست بخۆن ئەگەر زۆر زۆریش تەندروست نەبێت بە تەندروستی ئامادەی کەن ئینجا ئێمە هەموو هەموو پرۆگرامێک کۆمەڵێک هەواڵ ئامادەکەین ئینجا یەکەم هەواڵمان باسی موزیکە ڕاسان ئەڵێت توێژینەوەیەکی نوێ ئاشکرای دەکات کە بۆچی بەشێکی خەڵکی بە هیچ شێوەیەک ئارەزووی گوێگرتن لە موزیک ناکەن. توێژینەوەیەکی نوێی زانکۆی بارسێلۆنا لە ئیسپانیا ئاشکرای دەکا، بەشێکی کەم لە خەڵکی ئارەزووی گوێگرتن لە موزیک ناکەن، تەنانەت لە کاتی گوێگرتنیشا هیچ گۆڕانکارییەک بەسەر هەست و سۆزیانا نایەت. توێژەران هۆکاری ئەم بارودۆخەیان گەڕاندووەتەوە بۆ حاڵەتێکی دەماری لە مێشکدا، کە تێیدا کەسەکە بە هیچ جۆرێک چێژ لە گوێگرتن لە موزیک نابینێت، پەیوەندییەکەش بەشێکی لە نێوان ناوەندی چێژبینین و ناوچەی بیستنە لە مێشکدا. پشکنینە دەمارییەکان دەریانخستووە، کاتێک خەڵکی ئاسایی گوێ لە موزیک دەگرن، ناوچەی بیستن و بەشی چێژبینین لە مێشکدا پێکەوە کار دەکەن بۆ بەرهەمهێنانی چێژ و ئاسوودەیی. بەڵام لەم چەشنە کەسانەی باسکران، بەشی چێژبینین لە مێشکدا لە ماوەی گوێگرتن لە موزیکدا تا ئەندازەیەکی زۆر بە ناچالاکی دەمێنێتەوە. ئەمەش لە کاتێکا وەڵامدانەوەیەکی ئاسایی بۆ چالاکیە چێژبەخشەکانی دیکە هەیە. توێژەران دەڵێن، ئەم حاڵەتە گرفتێک نییە لە مێشکدا، بەڵکو جیاوازییەکی دەمارییە و سروشتی بەشێک لە مرۆڤەکان بەم جۆرەیە، نەک نەبوونی هەست و نەست. جا ڕاستە ئەوە باسی موزیکمان کرد موزیک بەشێکی گرنگە لە ژیانی زۆربەمان بەڵام لە هەمان کاتا کۆمەڵێک کەس هەن کە چێژی لێ نابینن کە ئەوەش شتێکە لەبەر دەستی خۆیان نییە بەهۆی ئەوەی لە مێشکیانە بەم شێوەیە ینی کۆنتترۆڵەکرێت کە هیچ هەستێکیان بۆ موزیک چەندێک وامان زانیوە کەسانێک ئارەزووی موزیک ناکەن ئەگەری زۆرە بەم هۆکارە بێ بەڵێ شێوەیەکە بێ هەست بن لەوانەیە هۆکارێکی مێشکی تایبەتی خۆی هەبێ جگە لەوە هەنێک کەس هەیە کە بە ڕادەیەک حەزیان لە موزیکە ئاڵوودەی بوون. تۆ خۆت ئارەزووی موزیکت هەیە لیندا؟ من زۆر ئارەزووی موزیکم هەیە و زۆریش گوێی لێ ئەگرم خۆشم گیتارە ژەنم بۆیە یانی زۆر ئارەزووی ئەکەم بەڵام ئەکرێ بڵێم لە مامناوەندام. قەرزار دەکەین ڕۆژێ بێ گیتارمان بۆ بژەنی لێرە. ئینشەڵا. لیندا من بە گشتی ئەوانەی کە خۆم بەرکەوتەم هەبووە لە گەڵیانە بەگشتی خەڵک ئارەزوی موزیکی هەیە و موزیک خودی خۆی ئەکرێ هەم زۆر بێ تااقەتکەر بێ و ببات ینی جەوێکی زۆر ڕۆمانتیک و ئەشکرێ وەک زۆر جار لە شایی و ئاهەنگەکان نبین لە جەوێکی زۆر خۆش و کۆبوونەوە و هەڵپەرکیەوە لەم بابەتانەیە کاتە زۆر جا من بۆ ئەوەیە گەڕێنمەوە موزیک ئەو یادەوەری کە هەمانە لەگەڵ موزیکا ڕەنگە هۆکاری ئەوە بێ کە ئایا دڵخۆشمانەکە یاخود ئەبێتە هۆکاری بێزاریمان بە گشتی. ڕاستە ڕاستە کەوایە هەواڵی دووەممان هەیە ڕاسان هەواڵەکەمان باس لە سۆشیال میدیا و خەمۆکی ئەکات. دەڵێ بە گشتی. دوورکەوتنەوە لە تۆڕە کۆماڵایەتییەکان بۆ ماوەی هەفتەیەک دەبێتە هۆی کەمبوونەوەی ئاستی گوشاری دەروونی و خەمۆکی. توێژینەوەیەکی نوێ لە گۆڤاری جاما بڵاوکراوەتەوە، ئاشکرای دەکات، بەکارنەهێنانی تۆڕە کۆمەڵایەتییەکان بۆ ماوەی یەک هەفتەی تەواو، ئەگەری هەستکردن بە گوشاری دەروونی بە ڕێژەی 16% کەمدەکاتەوە و لە هەمان کاتیشدا ئەگەری خەمۆکیش بە ڕێژەی 25% کەمدەکاتەوە. هاوکات ئەم دوورکەوتنەوەیە لە سۆشیال میدیا هۆکار بووە بۆ باشتربوونی کوالێتی خەو و چوونە نێو خەوێکی قووڵەوە، کە ئەم فاکتەرانە سەرجەمیان پێکەوە ڕۆڵێکی کارا دەبینن لە کەمکردنەوەی ئەگەری لاوازبوونی هزری. جۆن تۆرۆس کە پسپۆڕی نەخۆشیە دەروونییەکانە و سەرپەرشتی توێژینەوەکەی کردووە، دەڵێت، دەرەنجامی ئەم توێژینەوە نوێیە دەرخەری ئەوەیە کە دوورکەوتنەوە لە سۆشیال میدیا، ئەگەر بۆ ماوەیەکی کەمیش بێت، دەکرێت کاریگەرییەکی تەواو لەسەر بارودۆخی دەروونی و کوالێتی خەو هەبێت. جاریندا بەگشتی سۆشیال میدیا وای لێ هاتووە بەشێکی دانەبڕاوی ژیانی هەموومانە. وای لێ هاتووە ڕەنگە کەس نەمابێ سۆشیال میدیا بەکار نەیەنێ. ڕاستە ئینجا ڕاسان یانی پێش خەوتن وا باشە سەعاتێک بۆ نیو سەعات مۆبایلەکانمان لە خۆمان دوور بخەینەوە بۆ ئەوەی هەم خەوەکەمان باش بێ هەم سوود لە خەوەکەمان ببینین ئینجا هەر سەبارەت بەو خەو دەتوانین سوود لە مۆبایلەکانمان ببینین بۆ خەو بەنمونە من خۆم یەکێکم لەوانەیە کە خەوم خراپە زۆر بە زەحمەت خەوم لێکەوێت ئەپێکم بەکارهێنا بە ناوی باڵانس کە پێش خەوتن ئەم خستە سەری و خەوەکەی زۆر باشە کردم یعنی ئەتوانی سۆشیال میدیا چۆن بە ڕێگەیەکی ئەتوانێت خەومان تێک با لە هەمان کات ئەتوانین وا بەکاری بێنین خەومان بۆ ڕێکخاتەوە. چۆن لیندا ئەم ئاپە چۆنە با منیش بەکاری بێنم تۆزێ باسمان بۆ بکە. ئەپەکە ناوی باڵانسە باشە ئەچیتە ناویەوە خۆت دەنگی دڵخوازی خۆت هەڵەبژێری دوو دەنگی تیایە دانەیەکیان ژنە دانەیەکیان پیاوە کە دەنگەکە هەڵبژارد دەقەکەی هەڵەبژێری کە بۆ ماوەی چەند دەقیقە قسە بۆ بکە دوای ئەوەی کە دەقەکە هەڵبژارد play ئەەکەی وەکە کردە سەری قسەو بۆ ئەکا بە شێوەیەک کە پێوەڵێ relax بە هێور بە ماسوکەکانت خاو کەرەوە ڕاستان من ئەوەی کە زۆر لام سەیر بوو لەو بەرنمەیە ئەوە بوو کە خۆم هەستم بە خۆم ناکرد لە کاتێکا کە پاڵەکەوم بخەوم کۆمەڵێک ماسولکەم گرژ کردووە یعنی تۆ کاتێک ئاگاو لە خۆ نییە بەتەوێ بخەوی ماسولکەت گرژ کردووە چاوت توند گرتووە وا ئەکا کە خەوەکەت ناخۆش بێت یاخود قاچەکانت گرژ کردووە وا ئەکا خەوەکەت ناخۆش بێت ئەو پارت پارت پێت ئەڵێ ئەڵێ ئەو گرژیە مەهێڵە و تۆ مێشکت ئەچێتە سەر ئەو گرژیە و خاوە بیتەوە. باشە باسی دەنگەکانە کرد لیندا دەنگی سروشتی تایە باران و بەڵێ بەڵێ دەنگی بەڵێ با جەنگەڵەکان هەتا دەنگی تایە بۆ هێوربوونەوە دەنگی تایە بۆ ئەوانەی کە نەخۆشیەکی تایبەتی دەروونیان هەیە دەنگی تایە بۆ خەو. چونکە بەڕاستی ئەو دەنگە سروشتیانە زۆر خۆشن بۆیە زۆر جاریش ئینسان مرۆڤ کە لە سروشتا ئەخەوێ هەست بە جۆرێ لە ئارامیە کە هێستەکەی وەکو وابێ لە باوەشی دایکا خەوتبێتی بەڕاستی دەنگی سروشت خۆشە لە کاتی خەوا بۆیە زۆر جار کە ئەچینە دەرەوە یاخود سەیرانە ئەوانی کە بە شەومانەوە جەوێکی زۆر خۆش و ئارام بەخشە بەڕاستی ڕاستە لە بەتایبەتی لە بابەتی خەوە جالیندا جگە لەوە بابەتی سۆشیال میدیا من پێم خۆش بوو باسی ئافەت کرد سۆشیال میدیا لایەنی خراپ و باشی زۆرە و سۆشیال میدیا سەرەتا کە دروست بووە تۆڕە کۆمەڵایەتەکان سەرەتا کە دروست بوون بە ویستێکی باشە دروست بوون من بەنسبەت خۆمەوە من خۆم کارێکم کردووە هەوڵێم زۆرترین کات بتوانم سوود لە سۆشیال میدیا وەرگرم شتێک هەیە لە سۆشیال میدیا کە خۆشببختانی سەر لە زۆربیانە هەیە پێوترێ ئەلگۆلی ئەلگۆریتم کە ئەم ئەلگۆریتمە تۆ توانی بەکاری بێنی بۆی ئەو بابەتانی کە ئەتەوێ بێتە بەرچاوت و بینەری بی زۆرتر بن واتە بە نمونە من ویستی ئەوم هەیە بابەتە پزیشکەکان زۆرتر بێ وام لە تۆڕە کۆمەڵایەتەکەم کردووە کە بابەتە پزیشکیان زۆرتر بینم یاخود بابەتی تەندروستی یا هەر بابەتێکی تر بێ کە هەر خۆت کە ڵایکی هەر بابەتێ بکەی ئەو بابەتانە زیاتر یەتە بەردەست. کەواتە بەدەست خۆمانە ئەویش وەکو هەر شتێکی تر ئەکرێ باش و خراپی هەبێ. خۆی ڕاستە هیچ شتێک لەو دنیایە نە 100% خراپە نە 100% باشە ئەوە کەوێتە سەرەوەی خۆمان چۆن چۆنی بەکاری ئەهێنین. بیرمان نەچێ هەر سۆشیال میدیا بوو کە لە یەکێ لە گەورەترین گرفتە تەندروستیەکانی جیهان کە پەتای ڤایرۆسی کۆرۆنا بوو بینیمان چ دەورێکی هەبوو بینیمان چەند سوودی هەبوو لە ئاگادارکردنەوە و هۆشیارکردنەوە و بەگشتی خۆپاراستنی خەڵکی بۆ بەدووربوون لەم پەتایە. لە زۆربەی بابەتەکانی تریشا ئەتوانین بڵێ سوودی خۆی هەیە بەڵام ئەوەیە بێت خۆمان کۆنترۆڵ کەین و بە باشی بەکاری بهێنین. ئینجا ڕاستان هەواڵێکی ترمان هەیە هەواڵەکەمان باس لە پەیوەندی دڵ و ڤیتامین دی ئەکات ڤیتامین دی مەترسی تووشبوون بە جەڵتەی دڵ کەم دەکاتەوە. لە چوارچێوەی توێژینەوەیەکی کۆمەڵەی دڵی ئەمریکیدا دەرکەوتووە. ئەو کەسانەی تەواوکەری خۆراکی ڤیتامین دییان خواردووە، بۆ چارەسەرکردنی گرفتی کەمی ڤیتامین دی لە جەستەدا، مەترسی تووشبوونیان بە جەڵتەی دڵ کەمبووەتەوە. پسپۆڕانی کۆمەڵەکە توێژینەوەکەیان لە کۆبوونەوەی ساڵانەی کۆمەڵەی دڵی ئەمریکی لە نیو ئۆرلینز پێشکەش کردووە. ئەنجامی توێژینەوەکە دەریخستووە ئەو کەسانەی تەواوکەری خۆراکی ڤیتامین دییان وەرگرتووە، مەترسی تووشبوونیان بە جەڵتەی دڵ بە ڕێژەی 50% کەمی کردووە. دکتۆر بیکیس ئێڵیس، پسپۆڕی نەخۆشییەکانی دڵ لە ویلایەتی تەکساس دەڵێ، دۆزینەوەکان دەریانخستووە ڕەنگە ڤیتامین دی مەترسی تووشبوون بە جەڵتەی دووەمی دڵ لەو کەسانە کەمکاتەوە کە پێشووتر تووشی جەڵتەی دڵ بوون. ڤیتامین دی چەندین ڕۆڵی گرنگی لە جەستەدا هەیە، گرنگترینیان بریتییە لە بەهێزکردنی ئێسکەکان، کۆئەندامی بەرگری، ماسولکە خانەکان و خانەکانی مێشک. سەرباری ئەوەی بەشێ لە توێژینەوە گەورەکانی پێشوو ئاماژەیان بە سوودەکانی ڤیتامین دی بۆ تەندروستی دڵ نەکردووە، بەڵام ئەم توێژینەوەیە دەریخستووە ڤیتامین دی لە ڕێگەی کەمکردنەوەی ئاستی هەوکردن و ڕێکخستنی فشاری خوێن و ئاستی شەکر لە خوێندا، دڵ لە نەخۆشیە جۆراوجۆرەکان دەپارێزێ. جا بە گشتی ئەم هەواڵە ئەمانباتەوە بۆ لای تەوەری سەرەکی بابەتی ئەمڕۆمان کە نەخۆشی جەڵتەی دڵەوە بە گشتیش نەخۆشیەکانی دڵیش هەر لەسەر یەدوین جا نەخۆشیەکانی دڵ بە تایبەتی جەڵتەی دڵ نەخۆشیەکی زۆر باوە بەداخەوە بە جۆرێک کەوای لێ هاتووە کەم کەس هەیە لە خزمان و دۆستانمان نەبیستین یاخود لە کەسانی یەکەمی خێزامان کە یەکێک جەڵتەی دڵی توش نەبوو بێ یاخود مەترسیەکی لە جەڵتەی دڵ نەبێت. ڕاستە ئینجا زۆر جار ڕاستان وا دەرەکەوێت کە زیاتر ئەوانەی بەتەمەنن ئەوانەی بەتەمەنن تووشی ئەو جەڵتەیە ئەبن بەڵام نەخێر وا نییە ئەکرێ کەسەکە گەنج بێت و تووشی جەڵتەی دڵ بێت و یعنی ئاساییە هیچ پەیوەندی نییە بە تەمەنەوە ڕاستە. جا بەگشتی لیندا بەوەی کە شتێک هەبوو لە سەرەتایی و لە ئامادەیشا دایم پێیانەوتین تێگەیشتن لە پرسیار نیوەی وڵامەکەیە لێرەشا لە بابەتە تەندروستیەکان زۆر جارەمە هەر ڕاستە تێگەیشتن لە بابەتە تەندروستیەکان ئەکرێ بەشێکی وڵامەکە بێ کرێ بەشێکی خۆپارێزیەکە بێ جا بۆی کە باشتر لە بابەتی جەڵتەی دڵ تێبگەین بەگشتی جەڵتەی دڵ وا وێنای بکەن وا ئەیچوێنین کە ئەگەر بێت و ئێمە جەستە بە ئۆکسجین بەنە واتە ئۆکسجین و خۆراک کە بەردەوام لە ڕێگەی خوێنبەر و مولولەکانی خوێنە بە تەواوی جەستەیا بڵاوە بن هۆکارە سەرەکیەکەی و پاڵنەرە سەرەکیەکەی دڵە ئەگەر ئەم دڵەش وەکو هەر ئەندامێکی تر خوێنبەر و مولولەی خۆی هەیە ئەگەر بێت و ئەم خوێنبەر و مولولانەی خۆی بە جۆرێ لە جۆران جۆرەکان گیرانی تیا دروست ببێ و ئۆکسجین و خۆراکی تاو نەڕوا بۆ ئەم دڵە یەکێک لە گەورەترین مەترسیەکان جەڵتەی دڵە کە لێرەیا یەتە ئاراوە. ڕاستە ئنجا ڕاستان زۆربەی جار ئەڵێن جەڵتەی دڵ توشی بوو لەناکاو بەڵام ئەو لەناکاوە وا نییە ئەمە وردە وردە ئەو چەور یاخود هەر هۆکارێکی ترە لە ملولەی خوێنەکانا کۆ ئەبێتەوە ئەبێتە هۆی گیرانی ئەو شوێنە و واکا وەکو خۆت وتت ئۆکسجین بۆ ئەندامەکە جا لیندا نەڕوات. زۆر جار من ئەبیستم کە پشکنین ئەکرێ ئەڵێن سەیا دەی گیراوە سەیا نەوەتی گیراوە سەیا سی ئەم سەیا نەوەت و سەیا دە و سەیا سیە هەمووی سەرەتایەکی هەبوو واتە کە کەسێک ئەچێ پشکنینەکە زۆر گرنگە و زۆر سوود بەخشە ئەگەر بێت و لە سەیادەیە هەستی پێ بکە واتە نەیەڵێ بگاتە سەتانەوەت کە گەشتە سەتانەوەت ئەو کاتە واتە بەشێکی زۆرینەی مولولەکە گیراوە خود خوێنبەرەکە گیراوە کەواتە تۆ لەو کاتیا فریای نەکەوتوی کە تەنها سەیادەی گیراوە هەروەک تۆش باست لێکرد پرۆسەیەکە کە لەپڕ ڕوو نایە، واتە بەپێی کات ئەم دیوارە جار بە جار بچووکترە بێتەوە، تەسکترە بێتەوە، وای لێیە کە ئیدی خوێنی پیا ڕاستە ناڕوا. ئینجا ڕاستان بیرمان نەچێت دڵیش خۆی ئەندامێکە خوێن بۆ خۆی ئەبا یانی بێگومان. ئەویش پێویستی بە ئۆکسجینە و پێویستی بەوەیە کە خوێنی بۆ بچێ هەر یانی کاتێک ڕاستە ئەو زۆر گیر موهیمە بەڵام لە کۆتایی ئەویش هەر ئەندامێکە. بەڵێ بێگومان ئەویش پێویستی بە ئۆکسجینە بۆ ئیش بکات ئینجا ڕاستان هەر با یەک سەبار چواندن بکەین ئە. بۆی کە باشتر لە بابەتی دڵ تێگەین. ئەگەر گریمان شاری سلێمانی بێنینەوە بە نمونە و جادەی شەستیش بە دیاری کراوی باوا بیچوێنین کە ئەگەر بێت و لە بەشی سەرەوەی شەستی سلێمانی گیران و قەرەباڵخی هەبێ و سیارە نەتوانێت هاتوچۆکە و کارگەیەک لە بەشی خوارەوەی شەستی سلێمانی پێویستی بە کۆمەڵێ بارهەڵگر بێ کە باریان پێ لە بەشی سەرەوە ئەگەرم جادەی گیرا بێت چۆنە ڕۆن چی لەو کارگەیەت بێگومان کارگەکە پەکێکەوێت و کارەکەی دواکەوێت و تووشی گرفت دەبێت. هەر بەم شێوەیەش بیهێننە بەر چاوی خۆتان کە ئەگەر لە مولولەیەکی دیاریکراوی خوێن کە پێویستە خوێن بێنێتەوە بۆ دڵ ئەگەر گیران هەبێ و ئەو خۆراک و ئۆکسجینەی کە لەو خوێنەیا هەیە نەگاتە دڵ ئێ بێگومان گرفت دروست ئەبێ. بێگومان کارێک دروست ئەبێ کە ئەم ماسولکانی دڵ لاواز ببن و ئەوەی کە ئێمە ڕۆژانە کە بە جەڵتەی دڵ ئەیبیستین. ڕاستە ئنجا جگە لەوە کاریگەری ئەبێ لەسەر هەموو ئەندامەکانی جەستە ئنجا ڕاسان ئەوە باسی لایەنە زانستیەکەمان کرد کە جەڵتەی دڵ لەناکاو نییە و پێش پێویستەکە پشکنین بکەین ئەی بزانین ئامارەکان چیمان پێڵێن بزان ئەگەر. هاوکارمانم هاوکارانم یارمەتیم بن ئەچینە لای ئەچینە لای ڕاپۆرتێکی تایبەتمان ئامادەیە پێش ئامار بۆ ئەوەی کە ڕاپۆرتەکەش ببینین تایبەت بە خێرایی توشبوونی جەڵتەی دڵ و بە گشتی ئاماریشی تایە ڕاپۆرتەکە با بینەر و بیسەری بین و گەڕینەوە لات. لە هەر 33 چرکەیەکدا کەسێک لە جیهاندا بەهۆی نەخۆشیەکانی دڵەوە گیان لەدەست دەدات. ناوەندی کۆنتڕۆڵکردن و ڕێگریکردن لە نەخۆشیەکان لە ئەمریکا CDC ڕایدەگەیەنێت، لە هەر 33 خولەکێکدا کەسێک لە جیهاندا بەهۆی جۆرێک لە نەخۆشیەکانی دڵەوە گیان لەدەست دەدات. لەلایەکی دیکەوە ڕێکخراوی تەندروستی جیهانی دەڵێت نەخۆشیەکانی دڵ هۆکاری سەرەکی گیانلەدەستدانی هاوڵاتیانن لە سەرانسەری جیهاندا و ساڵانە زیاتر لە 17 ملیۆن کەس بەهۆی ئەم جۆرە نەخۆشیانەوە گیان لەدەست دەدەن. ڕێکخراوەکە دەشڵێت، نەخۆشیەکانی دڵ چەندین جۆری جیاوازیان هەیە، بەشێکیان هۆکارەکەی دەگەڕێتەوە بۆ کەڵەکەبوونی چەوری لە لوولەکانی خوێندا کە دەبنە هۆی بەرزە فشاری خوێن و بەشێکی دیکەشیان پەیوەستن بە لاوازبوونی کار و فرمانی دڵ و ناڕێکی لە شێوازی لێدانیدا. نەخۆشی خوێنبەری کۆرۆنەری باوترین جۆری نەخۆشیەکانی دڵە و بە کەڵەکەبوونی چەوری و داخرانی ئەو خوێنبەرانە جیادەکرێتەوە کە ئۆکسجین بۆ ماسولکەکانی دڵ دابین دەکەن. پزیشکێکی پسپۆڕی نەخۆشیەکانی دڵ باس لەوە دەکات، لە هەرێمی کوردستان ئەم نەخۆشیە بەردەوام لە زیادبووندایە و بەشێک لە هۆکارەکەشی دەگەڕێتەوە بۆ بەرنامەی خۆراکی ناتەندروستانە و قەڵەوی. هەستکردن بە ئازار لە بەشی ناوەڕاستی سنگ یانیش سڕبوونی پەلەکان و تەنگەنەفەسی و بوورانەوە دەکرێت بەشێک بن لە نیشانە سەرەکیەکانی نەخۆشیەکانی دڵ کە دەکرێت پشتگوێخستنیان مەترسی تووشبوون بە جەڵدەی دڵ و مێشک بهێنێتە ئاراوە. بەرزی ئاستی کۆلستڕۆڵ، جگەرەکێشان، شەکرەی جۆری دوو، قەڵەوی، دوورکەوتنەوە لە وەرزش، خواردنەوەی لە ڕادەبەدەری کحول، بۆماوەیی و نەخۆشییەکانی گورچیلە بەشێکن لە مەترسییەکانی پشت تووشبوون بە نەخۆشییەکانی دڵ. ڕێکخراوی تەندروستی جیهانی جەخت لەوەش دەکاتەوە، پێویستە هەفتانە بەلایەنی کەمەوە 150 خولەک وەرزش ئەنجام بدرێت وەک ڕێکارێک بۆ خۆپاراستن لە نەخۆشیەکانی دڵ. جا ئازیزان بە گشتی ئەمە ڕاپۆرتێکی تایبەت بوو سەبارەت بە جەڵتەی دڵ و ڕێژەی ڕوودانی جەڵتەی دڵ بەگشتی دڵ کاتێک کە نەخۆش دەکەوێت یاخود تووشی گرفتێکە بێ هەر دڵ خۆی نییە یەک کۆمەڵ ئەندام بە دوای خۆیان تووشی گرفتە بن باوترینیان گورچیلە و هەروەها سییەکان و دڵ خودی خۆشی تووشی گرفتە بێ لەو کاتەیە جا دڵ بە گشتی پێش ئەوەی کە خوێن خوێنی پڕ لە ئۆکسجینی بۆ بێ ئێمە لە ڕێی سیەکانمانەوە ئۆکسجین وەرەگرین واتە یەکەم خاڵی وەرگرتنی ئۆکسجین لە ڕێی سیەکانمانە ئەم دووسیە جوانە کاتێکە پڕ هەوا ئەبن توانای وەرگرتنی ئۆکسجینیان هەیە لە هەواوە و پاشان ئەینێرنە ناو خوێن جا ئەم بابەتە چۆنە کاتێکە ئەم خوێنە پڕ لە ئۆکسجینە ئەگەڕێتەوە دڵ ئەگەڕێتەوە لای ڕاستی دڵ و لە لای ڕاستی دڵ دووبارە لە بەشی سەرەوە دێتە خوارەوە لە خوارەوە دەچێتە لای چەپ واتە پرۆسەکە هەروانیە دڵ لێبات و بڕوات و خوێن بنێرێ بە گشتی سەرەتا پێویستمان بۆیە کە خوێنی پرۆکسجین بنێرێ لەمەوە تێگەین کە دڵ و سی دوو ئەندامی لە یەک دانەبڕاون واتە بەبێ کار ناکەن بەردەوام پێویستیان بۆیە کە ئەم ئۆکسجین بنێرێت و ئەویش بە جەستەیا بڵاوی بکاتەوە ڕاستە و دواتر لە لای چەپی جەستەوە بڵاوە بێتەوە ببورن لە لای چەپی دڵەوە بڵاوە بێتەوە بە جەستەیا و خوێنی کە بە جەستەی من و تۆیا ڕوا خوێنی پڕ ئۆکسجین. ڕاستە ئینجا شێوازی ئاڵوگۆڕکردنی ئۆکسجینەکە لە سییەکانەوە کە دڵ خوێنی بێ ئۆکسجین یاخود کەم ئۆکسجین ئەبا بۆ سییەکان و لە سییەکان ئاڵوگۆڕ ڕوو ئەیات لەو ئاڵوگۆڕە خوێنی پڕ لە ئۆکسجین ئەگەڕێتەوە بۆ دڵ دوای ئەوە لە دڵەوە لە ڕێگەی شاخوێنبەرەوە ئەڕوا بۆ هەموو ئەندامەکانی جەستە جا هەر و بۆ جگە لەوەش خۆشی. لیندا بابەتێکی تر کە ئێستا زۆر کەس بۆ وازانن دڵ کە بابەتی دڵکونی ئەبیستن ڕەنگە لە ئەسلی بابەتەکە نەزان بابەتی دڵکونی کاتێک کە کونێک لە بینی دیوارەکانی دڵا هەیە لە بینی چەپ و ڕاستدا هەیە ئەم بڵین ئەم دەرچە یاخود ئەم کونەکە دروستە بێ وتمان خوێنی ئۆکسجین و نائۆکسجین تێکەڵی یەکە بن واتە تۆ خوێنێکت هەیە کە پڕ لە ئۆکسجین و خۆراکە خوێنێکت هەیە کە ئۆکسجینی تیا نییە ئەم تێکەڵکاریە واکا کە ئەو خوێنەی پڕ لە ئۆکسجینە ئاستەکەی دابەزێت و بە جۆرێ لە جۆرەکان هاوتا ئەبێتەوە لەگەڵ ئەو خوێنەی کە ئۆکسجینی کەمە ئەمە بە گشتی گرفتی شین بوونەوە و هەناسە تونگی و کۆمەڵێک گرفتی تر دروستەکە. ڕاستە ئینجا ڕاستان با بچینە لای گرافیکەکە ئەگەر هاوکارانم یارمەتیم بن گرافیکەکە بخەنە سەر وەڵەکە بۆ ئەوەی باسی ئامار بکەین بەڵێ باسی ئامار بکەین بزانین ئاماری جەڵتە یاخود نەخۆشەکانی دڵ چەندە. لە جیهان بە گشتی و هەروەها لە عێراق بە تایبەتی ساڵانە 20 ملیۆن کەس بەهۆی نەخۆشیەکانی دڵەوە گیان لەدەست دەدەن یانی لە هەموو جیهاندا 20 ملیۆن کەس گیان لەدەست دەدەن کە ئەوە ڕێژەیەکی زۆر زۆر بەرزە بەڕاستی ئینجا لە عێراقدا ساڵانە زیاتر لە 80 هەزار کەس بەهۆی نەخۆشیەکانی دڵەوە گیان لەدەست دێن. جا لیندا بەداخەوە من پێم وایە لە عێراقا ئەو ڕاستە ژمارەیەکی زۆرە بەڵام بەشێکیشی تۆمار نەکراون. ڕاستە واتە بێگومان. کەسانێکی زۆر هەن کە ڕەنگە بە جەڵتەی دڵ کۆچی دواییان کردبێ و هەژمار نەکرابێتن واتە ڕاستە. ڕێژەکە زۆرە یانی بەداخەوە. ئەکرێ لەو ڕێژەیە زۆر زیاتر بێت کە هەیە چونکە ئەوە تەنها ئەوەنەیە کە تۆمار کراوە. جا لیندا بۆیە بابەتێکی زۆر گرنگیشە ببورە کە بابەتی جەڵتەی دڵ و نەخۆشەکانی دڵ لەو بابەتانەن کە ڕۆژانە لە زیاد بوونان واتە نەخۆشیەک نییە ئێمە توانی بێتمان لەگەڵ کاتا کەمی کەینەوە کەواتە زۆر گرنگە کە هۆشداری بدرێ دەربارەی تاوەکو بتوانین ئەگەر کەمکردنەوەیەکی کەمیش بێ هەر بتوانین سوودێکی هەبێ. ڕاستە ئینجا جگە لەوە ڕاسان جگە لەوەی کە ساڵانە زیاتر لە 5 ملیۆن کەس بەهۆی جەڵتەی دڵەوە گیان لەدەستدەن یانی لەناو 20 ملیۆن کەسەکە کە بەهۆی نەخۆشیەکانی دڵەوە گیان لەدەستدەن پێنج ملیۆن کەسیان بەهۆی جەڵتەوە گیان لەدەستدەیەن کە ئەمەش دووبارە ڕێژەیەکی زۆر زۆرە کە ئەکرێ ڕێگای لێ بگیرێت لە ڕێگەی پشکنینی پێشوەختە وەکو وتمان جەڵدە لەناکاو توش نابێ پێشینەی خۆی هەیە وەکو ڕاسان باسی کرد ئەو 90% گیرانە پێشتر 10% بووە 20% بووە هەتا زووتر بیزانین باشترە لە مەترسی دوورترە بین ئینجا چارەسەری زۆر نوێ هەیە لە ئێستا جگە لەوەش من ئەو زانیاری کە هەمە بەگشتی نەخۆشیەکانی دڵ و جەڵتەی دڵیش لە ناویانە لە ڕیزبندی یەکەمەکانن لە بە هۆکاری ئەوەی کە مرۆڤ گیان لە دەست بداواتە نەخۆشیەکانی دڵ لە ڕیزبندی یەکەمەکان و فاکتەرێکی زۆر بەهێزن بەداخەوە و هەتا ئێستاش وەک وتم کۆنترۆڵێکی تەواوی نییە لە جیهانە بەڵام کۆمەڵێ هۆکار هەن کۆمەڵێ ئامادەکاری جەستەیی هەن و کۆمەڵێ ڕێگری هەن کە ئەتوانین بیگرینە بەر بێگومان ڕاستە باوترینیان وەرزشن و خۆراکن و ژیانێکی تەندروست بە گشتی بە واتای دڵێکی تەندروست دی ڕاستە ئەنجا چارەسەرەکان چارەسەرەکان لە ئێستا زۆر باشن ینی بەکارهێنانی پشکنین پێش وەختە چارەسەر ئەنجا ئەتوانین زوو زوو پەستانی خوێنمان بگرین بۆ ئەوەی کە لە نەخۆشیەکانی دڵ بەگشتی دوور بین و تووشی نەخۆشەکانی دڵ نەبین چونکە وەکو وتمان کاریگەری هەیە لەسەر هەموو ئەندامەکانی جەستە ڕاسان. بێگومان جا بۆ هەنێ لەو شتانە نەخەینە ڕوو کە باوترینن ئەمەی کە ئێستا باست لێکرد جیها ئەوەی کە پەستانی خوێن پێوانەکە هۆکارێکی زۆر گرنگە بۆ ئەوەی کە ئەگەر بێت و کەسێ جۆرێ لە گیرانی دەماری یاخود ببوون گیرانی خوێنبەری و مولولەی خوێنی هەبێ بەردەوام پشکنین و زانینی ئاستی پەستانی خۆی زۆر گرنگە بۆ لەبەرەی گەر بێت و مولولەی خوێنەکە جۆرێک لە گیرانی چەوری هەبێ لە ناوەوەی ئەم بەرزی پەستانی خوێنە وەک چۆن ئاوێک کە بەناو سۆندەیەکا ئەڕوا گەر پەستانەکەی زۆر بەهێز بێ ئەکرێ وا بکا بیدڕێنێ واتە فشاری خوێنەکە هێندە بەرز بێ بتوانێ ببێتە هۆی زیان گەیاندن بە دیوار و ناوپۆشی ڕاستە خوێنبەرەکە. ڕاستان یەکێکە لە ئامێرە زۆر زۆر ئاسانەکان بۆ بەکارهێنان کە وابزانم زۆربەی خەڵک ئەزانێت چۆن بەکاری بێنەوە چۆن بێگومان. پەستانی خۆی بگرێت کە چۆن فشاری خوێنی خۆی بگرێت کە ئەوەش ینی شتێکی دڵخۆشکەرە کە خۆمان بزانین لە ماڵەکانمان کە فشاری خوێنمان چەندە. بێگومان جا لیندا جگە لە فشاری خوێن وەکو باسمان کرد هۆکارەکانی تریش بەگشتی هۆکاری بەرزی چەوری خوێن زۆر گرنگە کە پشکنینی بەردەوام و پشکنینی ساڵانە و مانگانەمان هەبێ بە تایبەتی کاتێک کە تەمەن هەڵەکشێ بۆ سەروو 40 و 50 ساڵ و ئێستا بەداخەوە کە وای لێهاتووە لە سی ساڵیەوە پشکنین ڕەوایە بەڕاستی بۆ بۆ هەر تاکێکی کۆمەڵگە لەبەر خراپبوونی بەگشتی کۆمەڵگە و خراپبوونی هەوا و پیسبوونی ژینگە و خۆراک پشکنینەکان هاتوونەتە پێشەوە. وەک باسم کرد بابەتی چەوری و خواردن بەرزبوونەوەی ئاستی چەوری لە خوێنە بە واتای ئەوە دێ کە گیرانی مولولە و خوێنبەری خوێنەکان زیاتر بێ بێگومان هەموومانەمان بیستووە کە ئەچی پشکنینەکەی ئەبینی چەوری خوێنت بەرزە چۆن ئەمە کەم کەینەوە بێگومان بە وەرزش بێگومان بە چارەسەر بێگومان بە کۆمەڵێ ینی گۆڕانکاری لە شێوازی ژیانکردن ئەتوانین ئەم شتانە ڕێک بکەینەوە. دەست خۆش ڕاسان هەر بژیت جا میوانێکمان هەیە دوای ئەو وچانە بینەرمان بن. دووبارە سڵاو، بۆ وەڵامدانەوەی پرسیارەکانتان میوانداری دکتۆر سورکێو لەتیفمان کردووە پسپۆڕی نەخۆشیەکانی دڵ و قەستەرە، فەرموو دکتۆر. بەخێر بیت بەخێر بیت زۆر سپاس بەخێر بێ دکتۆر زۆر سپاس بژیت یەکەم شت ئەمەوێ لەوە دەست پێ بکەم. چ هۆکارێک دەبێتە هۆی ئەوەی دڵ نەخۆش بێت؟ ئاگام لە پێشەکیەکە و باسەکەتان بوو کۆمەڵێک هۆکاری مەترسیداری زۆر باشتان باس کرد دەستان خۆش بێت تاوان ئەوەی کە باوە لە ناو کۆمەڵگایە توانین بڵین کۆمەڵێ هۆکاری مەترسیدارە وەکو یەکێک لە هۆکارەکان تەمەنە بەرزی چەوریەکانی خوێنە بەرزی پەستانی خوێن بەرزی شەکرێک یان شەکرێکی ناکۆنترۆڵ پیسبوونی ژینگە، نەجوڵان، قەڵەوی. دکتۆر بەرزی پەستانی خوێن بەهۆی چیەوە؟ بەرزی پەستانی خوێن تاوان هۆکاری زۆرە بەڵام ئەوەی کە باوە لە ناو کۆمەڵگەیان لە سا نەوەتی ئەتوانین بڵین لە جۆری بەرزی پەستانی خوێنی یەکەمە هەتا ئێستا ئەوە یەکەم هۆکارە بۆ توشبوون بە ڕەقبوونی خوێنبەرەکان و توشبوونی یان مەترسی توشبوون بە جەڵتەی دڵ و جەڵتەی دەماغیش و تەسکبوون و گیرانی خوێنبەرەکان ئەتوانین بڵێین لە لە تەپڵی سەر بۆ نووکی پێ لە هەر شوێنێکا بۆری خوێنی تیابێ بەرزی پەستانی خوێن یەکێکە لەو هۆکارانەی کە تووشی ڕەقبوونی خوێنبەرەکان بێت و لە ئاکاما پەڵەی چەوری تیا دروست بێ و تێپەڕبوونی کات تووشی تەسکبوون و گیران بێت. ئەمە تا ئێستا هەتاوەکو ئێستا لە جیهاندا یەکەم هۆکار بەرزی پەستانی خوێنە. چونکە بەرزی پەستانی خوێن یەکێکە لەو نەخۆشانەی کە بە شێوەیەکی گشتی ناناسرێتەوە یان زۆربەی جار نیشانەی نییە هەتاو کاتەی ماکەکانی دەرەکەوێ زۆر کەم بەرزی پەستانی خوێن نیشانە دروستەکە لەبەرەوە زۆربەی کاتەکان سرێکی کاتێک تەشخیص ئەکریان دیاری ئەکرێ کە ماکی دروست کردووە بۆ بۆتە هۆی ڕەقبوونی خوێنبەرەکان ئەسووربوونی ماسولکەکانی دڵ یان تێکچوونی فەرمانی گورچیلەکان گیران و یان تەسکبوونەوەی بۆری خوێنبەرەکانی سەر دڵ. کەواتە پێشنیارت بۆ بینەران ئەوەیە چەند پشکنین بکەن؟ شەش مانگ جارێک، ساڵی جارێک؟ بۆ ئەو کەسانەی کە لە مێژووی خێزانیانە نەخۆشی بەرزی پەستانی خوێن هەیە، باشتر وایە لە دوای تەمەنی سی ساڵییەوە screening بکرێت بۆ بەرزی پەستانی خوێن، لانیکەم ساڵی جارێک. بۆ ئەوانەش کە لە مێژووی خێزانیانە نییە لە دوای تەمەنی چل ساڵیەوە بەڵام ئیش دیسانەوە بە پێی وەزنی کەسەکە ئەگۆڕێ بە پێی lifestyle ی کەسەکە ئەگۆڕێ بە پێی خواردنی ئەگۆڕێ تا چەنە lifestyle ی بەرکەوتی بە توشبوون بە نەخۆشیەکان یان بەرزی پەستانی خوێن زیاکە باشتر وایە لەبەرەوەی پێوانی بەرزی پەستانی خوێن یەکێکە لەو پشکنینە ئاسان و سادانەی کە ئەتوانی بە جیازێکی سادە لە ماڵەوە خۆت متابعی بکەیت پشکنین بکەیت screening بکەیت ئەگەر یەکێک لەو نیشانانەی کە بەرزی پەستانی خوێنیش هەبوو وەکو توشبوون بە سەرێشە، گێژبوون، لێڵبوونی بینین ئەمانەش یەکێکە لەو هۆکارانەی ئەگەر تەنانەت لە تەمەنێکی کەمیشا بوو باشتر وایە screening بۆ دکتۆر بکرێت. پێش ئەوەی کە هەر باسی نیشانەکانیش کەین وەکو خۆت باس کرد بەگشتی نەخۆشیەکانی دڵ هەمیشە نیشانەی ڕوون و دیاریان هەیە یاخود بێ نیشانەن؟ ئەتوانین بڵێین زۆربەی زۆری نەخۆشیەکانی دڵ نیشانەی هەیە کۆمەڵە نیشانەی زۆر باو هەیە ئەتوانین ئەم نیشانانە بۆ بینەر ئاشکرا بکەین کە ئەوانە چین بە گشتی کەوات؟ بەڵێ بە شێوەیەکی گشتی نیشانەکان دڵ خۆی لە کۆمەڵێک کۆئەندام پێکهاتووە، بۆری خوێنبەرەکان، ماسولکەکان، کارەبایی دڵ، زمانەکانی دڵ، هەر یەکێک لەمانە نیشانەی خۆی هەیە. بۆ نمونە تەسکبوونەوە و گیرانی خوێنبەرەکانی دڵ ڕەنگە هۆکاری بڵین ئەوە بێ کە خوێن یان ئەو مەوادانی کە پێویستە بۆ فەرمانی ماسولکەکان بەشی پێویست نەڕوا لاکان با تووشی ئازاری سەر سنگ بێت. تێکچوونی کارەبایی دڵ تووشی دڵ پەلەپەلکردن ئەکات. سستی دڵ تووشی هیلاکبوون و زوو مانووبوون یان هەناسە توندی ئەکات. هەنێ جار تەسکبوون و گیرانی زمانەکانی دڵ تووشی بورانە و لە هۆش خۆچوون ئەوێت. یان گێژ دکتۆر ببورە هەر کاتێکیش ویستت ئەتوانی ئەو مۆدێلە بەکاربێنی ئەگەر زانی پێویستت پێی بێ زۆر باشە. لە ڕوونکردنەوەی ئەی قسەکان. دکتۆر ژنان یاخود پیاوان زیاتر تووشی نەخۆشیەکانی دڵ ئەبن وە بۆچی؟ بەڵێ بە شێوەیەکی گشتی ئەتوانین بڵێین تاوەکو تەمەنی 65 ساڵی پیاوان زیاتر مەترسی توشبوونیان بە نەخۆشیەکانی دڵ زۆرترە لە دوای تەمەنی 65 ساڵیەوە ئەم ڕێژەیە هاوتا ئەبێتەوە. هۆکارەکەی چیە؟ هۆکارەکەی لە ئافرەتە یان لە ژنانە یان لە ڕەگەزی مێ هۆرمۆنێک هەیە پێوتە هۆرمۆنی ئیسترۆجین ئەم هۆرمۆنە لە تەمەنی بڵین لەو تەمەنە کە ڕەگەزی مێ توانای وەچەخستنەوەی هەیە ئەم هۆرمۆنە لە ئافرەتە زۆر چالاکە یەکێکە لەو هۆرمۆنانەی کە پێوتە protective factor ینی هۆکاری پاراستنە بە توشبوون لە نەخۆشیەکانی دڵ و خوێنبەرەکانی دڵ. لە دوای تەمەنی 65 ساڵیەوە ئەم هۆرمۆنە بە شێوەیەکی زۆر بەرچاو دابەزێ، ئەو کاریگەریەی کە هۆکاری پاراستن بوو ئەوە نامێنێ. بە هەمان ڕێژەی پیاو لە دوای تەمەنی 65 ساڵەوە بەرکەوتن بە تووشبوون. باشە دکتۆر بە دیاری کراوی واتە جگە لە نەخۆشیەکانی دڵ بەگشتی بە دیاری کراوی جەڵتەی دڵ باوترین نیشانەکانی خودی جەڵتەی دڵ چین واتە چۆن کەسێک بزانێت کە ئەگەر ئەتاکێکی دڵی یاخود جەڵتەی دڵی هەبێت چۆن بزانین نیشانە باوەکانی چین؟ توانین بڵێین جەڵتەی دڵ خۆی ئازارێکی سەرسنگی زۆر کتوپڕی توند دروستەکە بەڵام ئەتوانین بڵێین دوو لەسەر سێی نەخۆش پێش ئەوەی تووشی ئازارە بەهێز و توندەکە بێت، کۆمەڵێ نیشانەی کەمیان ئەبێت لە چەند ڕۆژی پێش ئەوە یان لە چەند هەفتەیەک پێش تووشبوون بە ئازارە کوتوپڕەکە. بۆ نموونە نەخۆشمان هەیە ئەگەر تۆ بچیتە بڵێین detail ی مێژووی نەخۆشیەکەوە باسیەکە ئەڵێ ڕەنگ ئەڵێ چەند ڕۆژە پێش ئێستا ئازارێکی کەمم بۆ هاتووە بە تەشەنوج تێگەیشتووم خۆی چاک بووە بەڵام بۆ نمونە بەیانی لە خەوە بە ئازارێکی زۆر توند خەبەرم بۆ و من وای لێکردم بچم بۆ نەخۆشخانە. زۆربەی زۆری نەخۆش دەتوانین بڵێین چەند ڕۆژ پێشەوە ئازارێکی کەمیان هەیە ڕەنگە نەخۆش بە ئازاری تەشەنوج تێبگا یان بە ئازاری گەدە تێبگات یان بە ئازاری سەرما تێبگات ئەو نیشانانەی کە دەلالەت لەوە ئەکا کە ئەمە پەیوەندی بە ئازاری دڵەوەیە زۆر گرنگە بینەر بیناسێتەوە. بە شێوەیەکی گشتی ئازاری دڵ ئەکەوێتە ناوەڕاستی سەرسنگ. یانی توانین بڵێین دوو جۆر نیشانە دروستەکان. نیشانەکان هەنێکیان پێوتێ ئازار، هەنێکیان پێوترێ هاوشێوەی ئازار. ئازار دڵ ئەکەوێتە ناوەڕاستی سەرسنگەوە. زۆربەی کات ئەگەر هۆکارەکەی جەڵتە بێ ئازارێکی زۆر توندە کتوپڕە بڵاوە بێتەوە بۆ قوڕگ و شەویلگە بۆ پشت بۆ شانەکان. واتە ئازاری جەڵتەی دڵ لە ناوەڕاستی سنگەوە دەست پێکات و ئەکرێ بڵاو بێتەوە بۆ شانەکان. بڵاوە بێتەوە بۆ ناوەڕاستی سەر سنگ. ئازارێکی وەکو شێوە سووتانەوەییە. دکتۆر بۆ ماوەی چەند بەردەوامە بێ ئەو ئازارە؟ بەڵێ لانی کەم کە هۆکارەکەی جەڵتە بوو لە 20 دەقە زیاترە خایەنێت ئازاری سەر ئازاری دڵ لە 20 دەقە زیاترە خایەنێت چاک نابێت مەگەر ئەوەی کە ئەکرێ بە ڕۆژ بەردەوام بێ؟ بە شێوەیەکی گشتی ئازاری جەڵتت بەردەوام ئەبێ هەتا ئەو کاتەی یان ئەوەی چارەسەری پزیشکی بگاتێ یان ئەگەر چارەسەری پزیشکی نەگاتێ هەتاوەکو کاتەی ماسولکەکە بە تەواوەتی ئەمرێ. بە شێوەیەکی گشتی ئەتوانین بڵێین تا دوانزە سەعات ڕەنگە ئازاری هەبێ، چونکە لە ماوەی ئەو دوانزە سەعاتەیە ماسولکەکە بە تەواوەتی ئەمرێ، هەستەوەرە دەمارەکان چیتر هەست بە ئازار ناکەن. ئازارەکە وتمان ئەکەوێتە ناوەڕاستی سەر سنگ، بڵاو ئەبێتەوە بە ناوەڕاستی سەر سنگ بۆ قوڕگ و شەویلگە و شانەکان بۆ پشتەوە، زیاتر بۆ باڵی چەپ، هەنێ جار بۆ قاچی چەپ. هەنێ جار ئەم ئازارە نیشانەکانی وەکو دڵ تێکەڵان و ئارەقکردنەوە و چەند تەنانەت ڕشانەوە و هەناسە توندی و دڵ پەلەپەلکردن و هەستێک لە لای نەخۆش دروستە بێ کە ئەزانێت کە ئەمە شتێکی مەترسیدارە یان جاری وایە هەستی مردن لە لای نەخۆشەکە دروستە بێ ئەمە بەمە نیشانێکی زۆر مەترسیدار نیشانێکی ئاسایی و ئاسان نییە لەبەرەوە زۆربەی کات نەخۆش وا لێکات سەردانی نەخۆشخانە یان بە دوای چارەسەری پزیشکیا بگەڕێ ئەمە وەکو ئازار بەڵام هەنێ جار هەنێ نیشانەشمان هەیە هاوشێوەی ئازار هۆکارن یان دەلیلی دەلالەت لەواکەن کەم نەخۆشە توشبووە بە جەڵتەی دڵ. هەنێ جار ڕەنگە نەخۆش بە ئازاری گەدە خۆی پیشان بە بەڵام لە هەمان کاتیشا جەڵتەی دڵە یان ئازاری نییە تەنها هەست بە هەناسە توندیە کات یان دکتۆر ببورە باسی ئازاری گەدەت کرد پێم خۆش بوو هەر لەسەر ئەوە ڕێنماییەک بیت زۆر جار نەخۆش لە هەمان شوێنە ئازاری هەیە واتە بەلای ئەوە چێ بۆ پشکنین کە پێی وابێ کێشەیەکی گرفتێکی تەندروستی دڵی هەبێ بەڵام دەرەچێت گرفتی گەدە و ڕێڕەوی خۆراکێتی یاخود بابەتێکی ترمانەیە کە خەڵک زۆر جار لێ ترسێ لە کاتی هەناسەیانی قوڵە هەست بە جۆرێک تونگی و ئازاری سەرسنگەکەین چۆن بەگشتی ئەم دوانە واتە هەم ئەو هەناسەدانە و هەم گرفتی گەدەش جیاکەینەوە لەگەڵ جڵتەی دڵ واتە چۆن خەمی ئەو خەڵکانە بڕەوینەوە کە پێیان وایە جڵتەی دڵ و جڵتەی دڵ نییە بەڵێ ئەو ئازارەی کە لە کاتی وەرگرتنی هەناسەیە دروستەبێ یان لە کاتی جوڵە ئەم دیو دیو کردن ئەوە پەیوەندی بە دڵەوە نییە زۆربەی کاتەکان ئەوان ئەتوانین بڵێن ئازاری ماسولکەیە یان هەنێ جار ئازاری هەوکردنی پەردەی دڵ یان پەردەی سیەکانە کەمە جیاوازە لە جەڵتە لەبەرەوە ئەو ئازارە کە بە هەناسەی توند یان بە جوڵە ئەم دیو دیوکردن زیا ئەبێت ئەوە جێگەی مەترسی نییە ئەو پەیوەندی بە دڵەوە نییە بەنسبت ئازاری گەدەوە بەشی خوارەوەی دڵ کاتێک کە تووشی جەڵتە ئەبێ ئەو ئازارەی کە هەستی پێکات نەخۆش لە بەشی گەدەیە هەستی پێکات زۆر جار نەخۆش ڕەنگە نتوانێت جێکاتەوە بەڵام گرنگە نەخۆش نیشانە مەترسیەکانی خۆی بزانێ بۆ نمونە. ئازار چۆن ئەبێ سەیر بکرێت؟ نەخۆشێک هۆکارە مەترسیدارەکانی هەبوو، نەخۆشێک پەستانی خوێنی بەرزە یان جگەرەکێشە یان شەکرەیەکی درێژخایەنی هەیە یان لە مێژووی خێزانیانە نەخۆشیەکانی دڵ هەیە، هەموو جۆرە ئەم ئازارانە ئەبێ بە شێوەیەکی گرنگ وەربگیرێت، بەدواداچوونی بۆ بکات، پشکنینی بۆ بکات هەتا ئەو کاتەی کە یەکلایی ئەکرێتەوە لەلایەن پزیشکەوە کە ئەمە پەیوەندی بە گەدەوە هەیە یان پەیوەندی بە دڵەوە هەیە ئەوە پزیشک لە یەکلایی ئەکاتەوە. بەڵام ڕەنگە کەسێک هیچ هۆکارێک لەم هۆکارە مەترسیدارانەی نییە، ڕەنگە بۆ نەخۆش هەستکات دڵە کزەی هەیە، ترشەڵۆکی مەعیدەی هەیە، ڕەنگە ئەمە زیاتر پەیوەندی بە گەدەوە بێ. بەڵام بۆ ئەو نەخۆشانەی کە هۆکارە مەترسیدارەکانیان هەیە، باشتر وایە ئەم ئازاری گەدەیە لەلایەن پزیشکەوە یەکلایی بکرێتەوە، دیاریکردنی فەرامۆشی نەخۆشەکەی نەکەن. بە دڵنیایەوە. فەرامۆشی نەکەن. کەوایە دکتۆر وەکو ئەو ئازا وەکو ئەو ینەی لە ژنانا باست کرد وتت هۆرمۆنی ئیسترۆجین کەم ئەبێتەوە و لە 75 ساڵیە لە دوای 65 مەترسیەکە ساڵی. بەڵێ لە دوای 65 ساڵی مەترسیەکە زیاتر ئەبێت. بەڵێ. ئایا ئەوە لە پیاوانیشا هەمان شتە یانی تەمەن ئەکرێ کاریگەر بێ لەسەر توشبوون بە جەڵدەی دڵ؟ بەدڵنیایەوە هەموو جۆرە نەخۆشیەک بە پێی هەڵکشانی تەمەن زیا ئەکات بەڵام وەکو نەخۆشیەکانی دڵ و بۆریەکانی خوێن توانین بڵێین بە شێوەیەکی گشتی لە هەموو جیهانە تەمەنەکە ئێستا دابەزیوە جاران ئەوترا لە تەمەنی دوای 55 ساڵیەوە ڕەگەزی نێریش مەترسی تووشبوونیان هەبوو بە تووشبوون بە نەخۆشیەکانی دڵ. ئێستا ئەبینین ژمارەیەکی بەرچاو لە نەخۆشمان هەیە لە تەمەنێکی گەنجە، لە تەمەنی 30 ساڵ، لە تەمەنی 40 ساڵ، ئەویش بەهۆی هۆکارە مەترسیدارەکانەوە وەکو باسمان کرد، ئەو چەند هۆکارە کە باسمان کرد، ئەم تەمەنە دابەزێنێ بۆ تەمەنێکی دکتۆر ئەو گەنجتر. دابەزینە هەستەکەم زۆر ترسناکە یانی ئەبینم کەسی زۆر زۆر گەنج تووشی جەڵدا بێ ئەکرێ ئەو هۆکارانە بگەڕینەوە بۆ جگەرە کێشان و سترێس و ئەو بابەتانە؟ زۆربەی زۆری کاتەکان هۆکارێکی بۆماوەیی هەیە لەگەڵ هۆکارە ژینگەیەکانە لەگەڵ یەکە کارلێکەکەن ئەم مەترسیە دروستەکەن کاتێک هۆکارە بۆ ماوەیەکان هەیە لە لە نەخۆشێکە لە family history یا لە لە مێژوی خێزانیانە تەمەنی توشبوونەکە بە ڕێژەیەکی زۆر بەرچاو دابەزێنێت زۆر جار ئەهێنێتە خوار تەمەنی 40 ساڵیەوە یان تەنانەت تەمەنی ساڵەکە سیەکانی تەمەنە هەنێ جار نەخۆشمان هەیە لە 20 ساڵی و لە بیستەکانی تەمەنا تووشی نەخۆشیەکانی دڵ ئەبن. بە شێوەیەکی گشتی ئەتوانین بڵێین زۆربەی زۆریان هۆکاری بۆماوەییان لە پشتە. هۆکارە بۆماوەییەکە لەگەڵ هۆکارە ژینگەییەکانا بەیەکەوە کارلێک ئەکەن مەترسیەکە زۆر زیاتر ئەکەن. کەواتە دکتۆر یەکێک کە لە خێزان یا لە کەسانی یەکەم و دووەم لە باوک لە مام بابەتی جەڵتەی دڵ هەبێ پێویستە پشکنین کا. زۆر گرنگە ئێمە ئەڵێین هەر نەخۆشێک توشبوو بە لە مێژووی خێزانیانە لە کەسی دەرەجە یەکە توشبوویەکیان هەبێ کە بە نەخۆشیەکانی دڵ و بۆریەکانی خوێن بە جەڵتەی دڵ دیاری کرابێ باشتر وایە هەموو ئەندامانی خێزانەکە پشکنین بکەن کە ئەڵین لە مێژووی خێزانیان واتە ڕەگەزی نێر لە خوار تەمەنی 55 لە ڕەگەزی مێ لە خوار تەمەنی 65 ساڵی باشتر وایە هەر کەسێک لە مێژووی خێزانیانە یەکێک لە ئەندامەکان توش بوو ئەندامەکانی تریش پشکنین بکات. باشە دکتۆر بەدەر لە هۆکار بابەتی ئەگەر کەسێک تووشی جەڵتەی دڵ بێ یاخود نۆرەیەکی دڵی هەبێ تا چەند سەعات گرنگە سەردانی نەخۆشخانەکان کا واتە تا چەندێک ئەتوانێت؟ جەڵتەی دڵ یەکێکە لە نەخۆشیە کوشندە مەترسیدارەکان نابێت نەخۆش بە هیچ شێوەیەک دواکەوێ لە وەرگرتنی چارەسەری پزیشکی چکە زانین جۆرێکی جەڵتەمان هەیە کە هۆکاری جەڵتەکە گیرانی لە سەتا سەتی خوێنبەرەکانی سەردڵە یەکێک لە خوێنبەرەکانی سەردڵ لە سەتا بسوێنجی ئەو نەخۆشانە کە تووشی ئەم جۆرە گیرانە ئەبن لە شوێنی خۆیانە دەم و دەست گیان لە دەستێن بۆی تێکچوونی کارەبایی دڵەوە ئەم احتیمالیەتە ڕەنگە ئەگەر نەخۆش تاخیر بێت یان درەنگ بچێت بە دوای چارەسەرە یان بە دوای دیاریکردنە ڕەنگە زۆر زیاتر بەرز بێتەوە لەبەرئەوە ئەو نەخۆشانەی کە نیشانەکانی جەڵتەی دڵیان هەیە بە هیچ شێوەیەک نابێت دواکەون لە وەرگرتنی چارەسەری پزیشکی. باشترین شوێنیش بۆ وەرگرتنی چارەسەری پزیشکی نەخۆشخانەکانە، چونکە هەموو پێویستییە ئیمێرجنسی و کتوپڕەکان لە نەخۆشخانە هەیە وەکو دابینکردنی چارەسەری سەرەتایی، چارەسەری ئیمێرجنسی یان ئەگەر نەخۆش پێویست بە نەشتەرگەری قەستەڕە بکات لە نەخۆشخانەکانە بە بەردەوامی بەردەستە. لەبەرئەوە هەر نەخۆشێک هەر نیشانەیەکی جەڵتەی هەبوو باشتر وایە بە هیچ شێوەیەک دوانەکەوێ چونکە ئێمە لە لە زاراوەی خۆمانە ئەڵین خولەک یەکسانە بە ماسولکەکانی دڵ هەموو خولەکێک تێپەڕێ بەسەر جەڵتەکەیە. بڕێکی زیاتر لە ماسولکەکانی دڵ ئەمرێ و ئەو ماسولکانەش کە ئەمرن زینوو نابنەوە. دکتۆر بەگشتی ماسولکەکانی دڵ لەسەر ئەو مۆدێلە ئەگەر هاوکارمامی ئەو چوار ماسولکەی خوارەوەی دڵن کە بڕی پێویستی خوێنیان بۆ ناچێ؟ ئەمە دڵ کوتلەیەکی ماسولکەییە، بارستەیەکی ماسولکەییە بە شێوەیەکی گشتی، ئەمە ماسولکەی دڵە. تەبعەن وەزیفەی ماسولکەی دڵ پەمپە، پەمپی خوێنە بۆ ئەندامەکانی جەستە. ئەمە خوێنبەرەکانی سەر دڵە کە خوێن ئەبەن بۆ ماسولکەکانی دڵ. ئەمە خوێنبەری لای چەپە، ئەمە خوێنبەری لای ڕاستە. واتە گیران لەو خوێنبەرانەیە دروست ئەبێت دکتۆر کە ئێستا ئاماژەت پێیە؟ لەم خوێنبەرە کە ئەم سوورەیە کە ئەمە ئاماژەی پێین ئێستا، ڕەنگە یەکێک لەم خوێنبەرانە کە خوێنە بە بۆ ماسولکەکانی دڵ، سێ خوێنبەرمان هەیە، دانەیەک لە لای ڕاست و دوانیش لە لای چەپ، یەکێک لەم خوێنبەرانە ڕەنگە تووشی گیرانی کتوپڕی خوێنبەرەکە بێت، لەو کاتەی کە تووشی گیرانە بێت خوێن ناچێ بۆ ماسولکەکە، وای دامنێ ئەم خوێنبەرە تووشی گیران بووە، ئەم خوێنبەرە بەرپرسە لە گەیاندنی خوێن بۆ ئەم بەشە ماسولکەیی دڵ، کە ئەمە بەشێکی زۆر گەورەیە، بۆ نموونە ئەمە خوێنبەری لای چەپە، نزیکەی 50% ماسولکەی دڵ خوێن لەم لەم خوێنبەرەوە وەرەگرێ. لەبەرئەوە کاتێک کە ئەم خوێنبەرە ئەگیرێ 50% ی دڵ بێبەش ئەبێت لە گەیاندنی خوێن. کاتێک ئەم ماسولکەی خوێنی لێ بڕێت واتە تەنها 50% ی دڵمان کار ئەکات ئەو کاتە. بۆ ئەم خوێنبەرەی لای چەپ ئەمە یەکێکیان کە یەکێکە لە خوێنبەرە گەورەکان ئەتوانین بڵێ 50% خوێنی دڵ 50% بۆ 60 خوێن لە هەنێک کەسە خوێن لەم خوێنبەرەوە وەرەگرێت کاتێک کە خوێن ناچێت بۆ ماسولکەکان ئەم ماسولکەیە بە تێپەڕبوونی کات ئەمرێ و توانای دیسان و دروستبوونەوەی نییە، لەبەرئەوەیە نەخۆشەکان دوای تووشی سستبوونی دڵ و هەناسە توندی ئەبن و یەکێک لە ماکەکانی تر تێکچوونی کارەبای دڵە، ئەم کارەبای دڵە کە تێکەچێ ڕەنگە ببێتە هۆی کتوپڕوەستانی دڵ لەبەرئەوە هەتاوەکو زووتر چارەسەری پزیشکی وەربگیرێت بە مەبەستی کردنەوەی خوێنبەرەکە و گەڕانەوەی خوێن بۆ ماسولکەکە، چانسی ئەوەی کە مەترسییەکانی یان ماکەکانی جەڵتە لەم نەخۆشە دروست بێت کەمتر دەبێتەوە. واتە درەنگتریش بچێت ماکەکان یان مەترسییەکان زۆرتر دەبێت لەسەر نەخۆش. ئەی دکتۆر باسێکی تێکچونی زمانەکانم بۆ بکەی زمانەکانی دڵ بەڵێ. بزانم بۆچی تێکەچن و چارەسەریان چیە؟ بەڵێ ئێمە زۆر جار لە لە ناو کۆمەڵگای ئەبینین نەخۆش بە خوێنبەرەکانی دڵ ئەڵێت سەمامی دڵ. سەمامی دڵ جیاوازە لە خوێنبەری دڵ. ئەمە خوێنبەرەکانی دڵە. سەمامی دڵ زمانەکانی دڵە لە ناوەوەی دڵە. ئەگەر بکرێتەوە پێم وابێ. ناکرێتەوە بەڵام ئەوەی ئەوێ ڕاستە. ئەگەر بکرێتەوە زۆر باشە. بزانم بۆمان هێنیت. با ئەکرێتەوە. کرایەوە. کرایەوە؟ بەڵێ. دکتۆر من ئەمەت بۆ هێنم ئەمە پێم وابێ ئەوەی تایە کە بەڕێزت ئەوەش کرایەوە. ئەمەش کرایەوە. باشتر هەردوو کێر کامیان پێ خۆش بوو. زمانەکانی دڵ چوار زمانەیە، یەکێک، دوو، سێ و ئەمە زمانەیەکی تر، ئەمە چوار زمانە. ئەم زمانانە ڕێگایەن بە تێپەڕبوونی خوێن لە ژوورێکەوە بۆ ژوورەکەی تر بە یەک ئاڕاستە. بەڵێ. نابێ خوێن بگەڕێتەوە بۆ ژوورەکەی تر. بە هەمان شێوە ئەم زمانانەش ڕێگایەن خوێن بەم ئاراستەیە بڕوا. ئەم زمانانە بە شێوەیەکی گشتی تووشی دوو جۆر نەخۆشی ئەبن بە شێوەیەکی باو، گیران یان شلبوونەوەی زمانەکان. هەنێک نەخۆشی ترمان هەیە وەکو هەوکردنی زمانەکان، ڕەقبوونی زمانەکان، ئەمانە چەند نەخۆشیێکی ترن، بەڵام بە شێوەیەکی گشتی تووشی شلبوونەوە یان گیرانە بن. کاتێک کە تووشی گیرانە بن ڕێگە نایە بە خوێن هاتوچۆکە لە ژووری سەرەوە بۆ ژووری خوارەوە، یان ئەگەر تووشی شلبوونەوە بێت ناتوانێت بە شێوەیەکی پێویست و بە شێوەیەکی کاریگەر ئەم زمانەیە دابخرێ، لەبەر خوێنەکە ئەگەڕێتەوە بۆ بەشی سەرەوەی ژوورەکە، ئەو کاتە ئەو خوێنە پەمپ ناکرێ بۆ بۆ شاخوێنبەرەکانی سیەکان و دڵ. ئەم نەخۆشیانە نەخۆشی شلبوونەوە یان تەسکبوونەوە بە شێوەیەکی گشتی زۆر باشە نیشانەی هەناسە توندی دروستەکەن. دەستت خۆش بێت دکتۆر ئێمە بەشێکی بەرنامەکەمان تایبەت کردووە بە ڕای هاوڵاتیان و بەگشتی لە ناو کۆمەڵگای ئێمە تاوەکو بزانین ئاستی هۆشیاری خەڵک چۆنە جا ڕاپرسییەکمان کردووە تایبەت بە لێدوان و ڕای هاوڵاتیان سەبارەت بۆی کە تا چەندێ پێیان وایە هۆکارەکانی نەخۆشی دڵ چین ئەچینە لای ئەو دوایی پێم خۆشە ڕای بەڕێزیش بزانم لەسەری. فەرموو. حەتمەن بە خواردنی تەندروست و بە وەرزشکردن و بە نەکێشانی جگەرە و ئەو بابەتانەی کە زیانبەخشن بۆ دڵمان. بەو شێوەیە ئەتوانین تەندروستی دڵ زۆر بە باشی بپارێزین. بەڕای خۆت دڵ پێوەرە بۆ بڕیاردانی هەست و سۆزمان؟ ئەتوانین بڵێین تا حەدێک بەڵێ، لەبەری ئەمە یەکلایی کراوەتەوە لە سەرچاوەی پزیشکی و زانستی و هەموو لایەنێکی ترەوە. ئیتر هەر کەسە و خۆشی چۆن ئەڵێی. ئازادە چۆن بڕیارەیە بە دڵی بێ یان بە عەقڵی بێ. تەندروستی دڵمان بۆ نموونە لە سترێس و قەلەقیەوانە دروست ئەبێت بۆ نموونە لە خواردنی باش نەخواردنی باشەوانێ جگەرە کێشانەوانێ وەرزش نەکردنەوانە ئەم شتانە هۆکارن بۆ ئەوەی کە ببنە هۆی نەخۆشی دڵ و سترێس و قەلەقی و ئەمانە هۆکارێکن بۆ ئەوە. بەڕای خۆت دڵ پێوەرە بۆ بڕیاردانی هەست و سۆزمان؟ بۆ نموونە تۆ دڵم ئەشکێنی کەسێک دڵم ئەشکێنێت ئەو ئازارە بە دڵەکە ئەو هەست و سۆزە لە دڵەوانەیە بۆیە کە ئەڵێ دڵم شکا ئازاری هەیە یانی ئەو کەسە برینارێکە بۆ نە دڵە ئەشکێنێ قسەیەکی ناخۆشە بەرامبەرەکات ئازارێکە پێکا ئەو هەست و سۆزە لە دڵەوەیە. وەڵا یەکەم شت بە نسبەت زروفی ئێستاوانێ خەفەت زۆر زۆرە. یانی ناتوانین یانی ئەو تەندروستیە باشە کە ئێستا تیاداین لەم زڕوفەیا بتوانین خۆمان بپارێزین چونکە خەفەت وا لێ ئەکا دائیمەن هەم بە نسبەت خەوەوانێ هەم بە نسبەت ژیانی ڕۆژانەمانەوانێ ناتوانین ژیانی تەندروستی خۆمان بپارێزین. وەڵای تەندروستی دڵ یانی پاراستنی ئەوەیە خۆت پارێزی لە چەوری لە جگەرە لەو شتانە بەڵام لە هەمان کاتا من نە جگەرەش ئەکێشم چەوریش ناخۆم شەبەکە باڵۆنیشم بۆ کردووە. تەندروستی دڵمان ئێمە ئێستا لەم سەردەمەیە ئێستا بە وەرزش کردن وەرزش بە تایبەتی لە ئێستا ئێمە زۆر زۆر پێویستمان وەرزشە دوورکەوتنەوە لە جگەر و بابەتی دووکەڵ و ڤەیپ کە بەداخەوە ئێستا گەنجەکانمان زۆر ئاڵودەی بن لە کافتریاکان لە جگەرە لە ڤەیپ لەو بابەتانەی کە هەمووی بابەتی دووکەڵ کە شتێکی زۆر زۆر خراپە خواردنی تەندروست خەم و خەفەت بە تایبەتی خەم و خەفەتیش هۆکارێکی سەرەکیە بۆ نەخۆشەکانی دڵ دڵ ناتوانین بڵێن لە ساسە پێوەرە چونکە ئێمە عەقڵمان هەیە و دڵیشمان هەیە لایەنە دڵ دڵ لایەنی عاتفی زیاتر ئەگرێ عەقڵەکەش لایەنی لۆژیکی و مەنتیقەکە. بە خواردنی باش، بە وەرزش، بە خەوتن، بە جگەرە نەکێشان، ئەمانە هۆکارن بۆ تەندروستی باش. لە دوو پێوەرە سەرەکییە دڵ خۆی بینێتەوە، یەکێک لەوانە خواردنە، یەکێک لەوانە خەوە. خواردن بە شێوەیەکی سەرەکی تاسیراتێکی زۆر زۆری هەیە لەسەر دڵ. یەکێک لەو تاسیراتانە ڕێژەی کۆرسترۆڵە لە خواردنەکانمانە. زەیت و ئەو چەوریانەی کە ئەخورێت کە پێوترێت trans fat ئەم جۆرە trans fat انە کێشەیەکی سەرەکی دروست ئەکات بۆ مولولەکانی خوێن بە تایبەتی لە دڵا. لە ڕووی خەوەوە کەسانێک کە ناتوانن زوو بخەون کێشەی دڵیان زۆر بۆ دروست ئەبێت بە تایبەتی لەو کاتانەی کە تێپەڕێ لە سەعات دوانزەی شەو و یەکی شەو. خۆی پێوەرێکی سەرەکیە بەڵام بەڕای خۆم لۆژیک زیاتر دەورەبینێ لەو حەدایە بیرکردنەوە و مێشک بەکارهێنان زۆر زۆر دەورەبینێ لای من. دکتۆر ئەوە گوێمان لە ڕای هاوڵاتیان بوو ئنجا ڕات چیە لەسەر ڕای ئەوان و وە کۆتا پەیامت چیە بۆ بینەران؟ خۆشبەختانە هۆشیارێکی زۆر باش هەیە لە کۆمەڵگایە ئەوەش جێگەی دڵخۆشیە بەڕاستی ئەگەر جێبەجێ بکرێ بە دڵنیایەوە توانم بڵێم زۆربەی زۆری هۆکارەکانیان وت هۆکارەکانی توشبوون و هۆکارەکانی خۆپاراستن ڕاست وەکو باس کرا ئەگەر کورتی کەینەوە زۆر زۆر گرنگە کۆمەڵێک ڕێوشوێن هەیە بیگرینە بەر بۆ ئەوی کە بتوانین ئەوەی کە لە ژیانین بە کواڵەتێکی باشەوە بژین چکە وەکو باستان کرد لە بەرنمەکە نەخۆشیەکانی دڵ و بۆرەکانی خوێن تا ئێستش هۆکاری ڕقم یەکە لە مردن و پەککەوتن لە جیهاندا و توشبوون بە جەڵتی دڵ و جەڵتی دەماغ کە پەککەوتن دروستەکەن پەککەوتنی جەستەیی کە کواڵەتی ژیان دابەزێنن زۆر گرنگە هۆکارەکان بناسرێنەوە و ئیش لەسەر ئەم هۆکارانە بکرێ وەکو باس کرا خواردن زۆر گرنگە خواردن لە چەوریە تێرەکان دوور بکەوینەوە بە شێوەیەکی گشتی توانین بڵین fast food ئەمانە زۆر گرنگە لە شەکر دوورکەوینەوە ئەگەمان لە کێشمان بێت ئەگەر کێشمان زۆر بێت کێشێکی ideal کێشێکی optimal یان کێشێکی normal وەرزش زۆر گرنگە خەو خەوێکی زۆر باش لانیکەم حەو بۆ 9 سەعات خەوتن relaxation یان دوورکەوتنەوە لە سترێس چارەسەرکردنی سترێس سترێس و خەمۆکی و گرنگیدان بە پاک و خاوێنی ژینگە کەم وەکو پێویست ڕەنگە زۆر ئاماژەی بۆ نەکرابێ یەکێکە لە هۆکارە گرنگەکان دەستخۆش جگە لەمەش کۆمەڵە ئەو هۆکارانەی کە باس کرا وەکو ئەگەر یەکێک توشبووی بە نەخۆشیەکانی بەرزی نەخۆشە درێژخایەنەکان بەرزی پەستانی خوێن شەکرە جگەرە کێشە یان دووکەڵ یان هەر جۆرێک لە دووکەڵ. ئەم جۆرە نەخۆشیانە هەمووی ئەبێ چارەسەر بکرێن و نەخۆش ئامادەی ئەوەی تیا بێت چارەسەری بەردەوام بۆ نەخۆشیە درێژخانەکان بەکاربێنێت چونکە تاوەکو زیاتر نەخۆشیە درێژخانەکان کۆنتترۆل بکرێ ڕێژەی مەترسی توشبوونەکە کەمتر بێتەوە. دەست خۆش دکتۆر زۆر بەخێر بێیت زۆر سپاست دەکەین بۆ زانیارەکانت کاتی پرۆگرامەکەمان بەرەو کۆتایی ئەڕوات زۆر بەخێر بێیت دووبارە زۆر سپاست دەکەین دکتۆر سورکێ و لەتیف پسپۆری نەخۆشیەکانی دڵ و قەستەرە ئینجا پرۆگرامەکەمان بەرەو تەواو بوو نەرج. بینەرانی خۆشەویست هاتینە کۆتایی پرۆگرامەکەمان هیوادارم سوودتان وەرگرتبێ ئاگاتان لە تەندروستی خۆتان بێ خواتان لەگەڵ. هەتا بەرنامەیەکی تر و بابەتێکی تر خواتان لەگەڵ شاد بن.